کەرکووکی ڕێکخستنی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئامادەبوونی لێپرسراوی کۆمیتەی شۆڕجا پێشوازی لاتیپە میلەکانی سنووری گەڕەکەی شۆڕجا کرد. هەواڵ لێپرسراوی مەڵبەند خۆشحاڵی خۆی بەو دیدارە دەربن و ڕایگەیان. ئێمە شانازی بە سەرجەم گەڕەکانی شاری کەرکووکەوە دەکەین و گەڕەکی شۆڕجەش یەکێکە لەو گەڕەکانی شارەکە. هەمیشە ڕۆڵەکانی لەبەری گەڵدا بوونەوە و ڕۆڵ و قارەمانەتی شۆڕجەکانیش هەموو کات لە بەرچاو دەگیرێت و زۆریش دڵخۆشم لە ئێستادا ئەوەندە وەرزشکار لەو گەڕەکەوە سەریان هەڵداوە و وتی لە ئێستادا وەرزش بۆتە زمانحاڵی گەلان و وڵاتەکەیان و چەندین نمونەی زیندوش هەیە لەو بارەوە کە بەهۆی تیپ و یانەیەک یاخود وەرزشکارێکی لێهاتووە چۆن ناو ناوبانگی شار و وڵاتێکی لەسەر ئاسی جیان دەنگی داوەتەوە و ناوی لە پێشەنگدایە. لە تەوەرێکی دیکەی قسەکانیدا هەواڵ ئاسو مامەند تیشکی خستە سەر مێژووی پرسەروەری گەڕەکەەکە و ئاماژەی کرد بە ڕۆڵی قارەمانانەی پێشمەرگە و پارتیزانەکان و شۆڕجەکان لە شۆڕشی نوێ بەو شێوەیە دەرکەون و تیپ و یاریزانانی لە پێشەنگدا بمدرێن و هاوکاری و پشتیوانی تەواوی مەڵبەندی پێڕاگەیاندن. لە بەرامبەردا نوێنەرانی تیپە میلەکانی گەڕەکەی شۆڕجا ستایشی ڕۆڵی مەڵبەندیان کرد بۆ ئەو پێشوازیە و داواکار بوون گرنگی و بایخی زیاتریان پێبدرێت و لە ڕووی ژێرخانی وەرزشیەوە ئاوری زیاتریان لێبدەنەوە جەختیان کردەوە لەسەر ئەوەی ئەگەر پێشتر شاری کەرکووک بێناز و بێخزمەت بوو ئەوەڵی ئێستادا بە هەوڵ و کۆششی یەکێتی نیشتیمانی کوردستان و دکتۆر نەجمەدینی پارێزگاری دانیشتوانی شارەکە هەست بەوە دەکەن خەمخۆریان هەیە و بەڵگەش ئەو خزمەتانەیە کە لە ماوەی دوو ساڵی ڕابردوودا پێشکەش بە شاری کەرکووک کراوە و بۆتە ماوەی پێشکەوتنی شارەکە. هەروەک ئامادەی و پشتیوانی خۆیان بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و بەڕێز دکتۆر نەجمەدین دووپات کردەوە. ئەمڕۆ بە ئەنجامدانی حەوت یاری پەردە لادرا بەسەر یاریەکانی قۆناغی پێش کۆتایی